عوروەی کوڕی مەسعود ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەفەرمێت لە پەیمانی حودەیبیە لە خزمەت پێغەمبەرا صلی الله علیه وسلم، ئەو کاتە عوروە ئیمانی نەهێنابوو، ئەفەرمێت والله لقد وفدت، کە باسی ئەصحابی پێغەمبەری وا چۆن بوون بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم، چۆن ڕێزیان لە پێغەمبەر گرتووە، چۆن تەعظیم و گەورەیان بۆ پێغەمبەری خوا داناوە، چۆن ڕێزیان لەو پێغەمبەرە گرتووە. ئەفەرمی والله لقد وفدت على الملوك ووفدت على قيصر وكسرى والنجاشي والله ما رأيت ملكا قط يعظمه أصحابه ما يعظم أصحاب محمد محمدا. ئەفەرمێ والله من زۆر وەفداریم کردووە و بە نوێنەرایەتی قوڕەیش ڕۆیشتوومەتە لای پاشا و گەورەکانی جیهان، چوومەتە لای قەیسەری ڕۆم، چوومەتە لای کیسرای فارس، چوومەتە لای پاشای حەبەشی نەجاشی، ئەمسالی ئەمانە نەمبینیوە، بەڕاستی نەمبینی وەکو ئەسحابەکانی پێغەمبەری خوا کە تەعزیمی پێغەمبەری خواکەن و پێغەمبەر بە گەورە زان و ڕێزی لێگرن، بەڕاستی ئەوان ئاوا ڕێز لە پاشاکانی خۆیان بگرن و حورمەت و ڕێزیان بۆ پاشاکانی خۆیان هەبێ. ئەفەرمێت والله إن تنخم نخامة إلا وقعت في كف رجل منهم فدلك بها وجهه وجلده. ئەفەرمێ ئەو پێغەمبەری نازدارە تفێکی فڕە نەئەدا ئیلا کەوە دەستی ئەسحابێک و ئەم ئەسحابە ئەیگرتەوە هێنا بە دەموچاوی. حەدیسە بوخاریە، نەک بڵێن چۆن شتی وابێ، ئەمە بوخاریە، ئیمامی بوخاری ڕیوایەتەکات. ئەسحاب تفی پێغەمبەریان هێناوە بە دەموچاویانە بە گیانە بۆ تەبەرکی، نەک شیرکێ و شیرک بێ و کوفر بێ وەکو ئەمڕۆ خزمەتکارەکانی گاور و جوولەکەوە ئەڵێن بە ناو ئیسلام و بە ناو دینەوە. ئەسحاب ئاوا ڕێزیان لە پێغەمبەری خوا گرتووە. ئینجا فەرمێت وإذا أمرهم ابتدروا أمره، کاتێک فەرمانێکی پێغەمبەری خوا یەکسەر دەست بەجێ فەرمانی پێغەمبەریان جێبەجێ کرد، چەند و چوونی تیا نەبوو، مینجەمینجی تیا نەبوو، ئەم لاولای تیا نەبوو، یەکسەر ئەسحاب پێغەمبەر فەرمانەکە لە دەمی دەرچووە یەکسەر جێبەجێیان نەکرد، چونکە پێغەمبەری بە پێغەمبەریان نەزانی، بە گەورەی خۆیانیان نەزانی. ئینجا خۆشەویستان وإذا توضأ كادوا يقتتلون على وضوئه، ئەو پێغەمبەرە کە دەستنوێژێ کرد ئاوی دەستنوێژەکەی نیە شەڕیان بوو لەسەری کە بەڕاستی بە تەبەڕک بەکاری بێنن، ئاوا تەعظیمی پێغەمبەری خۆیان کرد و پێغەمبەران بە گەورە زانیە. وإذا تكلم خفضوا أصواتهم عنده وما يحدون إليه النظر تعظيما له رواه البخاري. ئەفەرمێت ئەو پێغەمبەرە نازدارە ئەو ئەسحابانە لە خزمەتیا کە قسەیانە کرد زۆر بە هێواشی قسەیانە کرد، یعنی جاری ئەو پێغەمبەر خۆی گوێی لە قسەی ئەسحاب نەبوو، ئەوەندە حرمەتیان لە پێغەمبەر کرد، چونکە خوا فەرمێت يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي. بۆیە هەر لەسەر ئەو ئەساسە لە دوای مردنیشی لە خزمەت قەبری مبارەکیا دەنگیان بەرز نەکردێتەوە. ئیمامی عومەر لە خەڵک تووڕە بووە، فەرمووی چۆن لە خزمەت ڕەوزەی پاکی پێغەمبەرا دەنگ بەرزەکەیتەوە؟ پێغەمبەرە پێغەمبەر، خوا ئەفەرموێ دەنگ بەرز مەکەرەوە لە حزووریا. بۆیە هەندێک لە عولەما ڕێیان وایە تا کاتی حەدیثی پێغەمبەری خوێنراوە نابێ دەنگ بەرزکەیتەوە، چونکە لەبەر خاتری حرمەتەن بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. ئینجا ئەحمەد بەڕاستی تێر سەیری پێغەمبەریان نەئەکرد حرمەتەن و تەعظیمەن و گەورەی بۆ گەورەی پێغەمبەری خوا، یەعنی شەرمیان لە پێغەمبەری خوا کرد، نەیانەتوانی بەڕاستی تێر سەیری ناوچاوی پێغەمبەری خوا بکەن صلی الله علیه وسلم. ئەصحاب ئاوا ڕێزیان لە پێغەمبەر گرتووە. ئەوە نەبی شیرینی ئیمان ناچەژی، ئەوە نەبی بەرامبەر پێغەمبەری خوا ئیمان و تەواو نابێ، نەک بە محەممەد محەممەد دوای کەی و نەک پشتیوانی نەیارەکانی بکەیت و نەک بڵێ خۆپیشاندان و یا کۆمەڵەشت بکرێ بۆ پێغەمبەری خوا حەرامە و جائیز نییە خزمەتەن بۆ کوفر و نەیارانی پێغەمبەر صلی الله علیه وسلم. خۆشەویستان واجبی ئێمە ئەبێ ئەو پێغەمبەرم ئاوا خۆی وەکو ئەصحاب، أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم، ئەصحابەکانی پێغەمبەری خوان قدوەن بۆ ئێمە ئیقتدایان پێ بکەین. ئەوان ئاوا ڕێزیان لە پێغەمبەری خوا گرتووە، تفی پێغەمبەریان بەکارهێناوە بۆ تەبەرکی، ئاوی دەستنوێژیان بەکارهێناوە بۆ مووی مبارەکیان هەڵگرتووە. ئێستا ئەو توراسی پێغەمبەری خوا کە ماوە لە موو لە جلوبەرگەکانی هەمووی ئەصحابە لایان گرتووە بۆ تەبەرکی، جلوبەرگیان خستووە بە ئاوە خواردووەنەوە بۆ شیفا. ئەصحابی پێغەمبەری خوا ئاوا بوون. بۆیە خوا ئەفەرمێت بەڕاستی لە وەصفیانە لە پیرۆزیانە رضی الله عنهم ورضوا عنه، ئەوان لە خوا ڕازین خۆش لەوان ڕازیە، لەو پلا بوون. فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه. اولئک هم المفلحون. ئەسحاب بۆیە سەرکەوتن، خوا ئەفەرمێت بەڕاستی ئیمانیان بەڕاستی بە پێغەمبەری خوا هێنا، بەڕاستی ئەو پێغەمبەریان تەعزیم کرد، زۆر بە گەورەیان زانی، زۆر ڕێزیان لێ کرد، غلوشیان تیان بڵێن خوایە و کوڕی خوایە، تیان ئەمە پێغەمبەرە پێغەمبەر. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. ئەمە پێغەمبەرە، ئەبێ حورمەتی پێغەمبەرایەتی لێ بگری. ئینجا بەڕاستی پێغەمبەریان سەرخست بە گیان و بە ماڵ و سەر و سامانیان. ئینجا لەگەڵ ئەوەیشا بەڕاستی شوێنی قورئانی پیرۆزی پێغەمبەر و سوننەتی پێغەمبەری خوا کەوتن. بۆیە خوا اولئک هم المفلحون، ئەوانە سەرکەوتوون، ئەوانە ڕێزلێگیراون. تۆی موسڵمانی ئەتەوێت سەرکەوی ئەبێ ئیمان وا بێ پێغەمبەری خوا، ئەبێ ئاوا پێغەمبەر تەعزیم کەیت و ڕێزی بە گەورەی بزانی، بە ناوی خۆی قەت بانگی نەکەی، نەڵێ اللهم صل علی محمد، اللهم صل علی سیدنا محمد، نەڵێ محمد بە تەنها، بڵێ سیدنا، بڵێ نەبیونا، حەبیبونا، نوری چاومان. ئا بەم شێوازە ئەدەب بۆ پێغەمبەری خوا بکە، ئەدەبت نەبێ، من لا أدب له لا دين له، خصوص بەرامبەر پێغەمبەری خوای صلی الله علیه وسلم.